هجانەوە چەند ڕۆژە وەزیرە پەرەوەردەش بۆ چارەسەرکردنا کێشە و ئاریشەیین کەرتا پەرەوەردێ لە سنوورە پارێزگەها سلێمانیە هەفتکارە خۆ دالیا کەماڵ وەردەگرم ژی کێشەیین هەری مەزن و بنگەهینن کو دێبنە ڕێگر هەمبەری دەستپێکردنا پرۆسەیە خوێندنە ئەف ساڵیا لە پێشیامە چنە کو هاتنە دەستنیشانکردن ڕێچارە هاتنە نیقاشکردن چنە ئەو پرسگرێکن کو دەمەکی نێزیک یان ژی هەرچنە بیت بۆ دەستپێکا ساڵێ بهێنە چارەکردن بەڵێ ئیماندیارە لە چارچێوەی ئەو پرسیارانەی کە تۆ کردێت کە لە ئێستا وەزیری پەرەوەردە لەگەڵ بەشێکی زۆر لە بەڕێوەبەرە گشتیەکانی سنووری پارێزگای سلێمانی لێکۆبوونەوەدایە من بۆ زانیاری زیاتر لەسەر کار و چالاکیەکانی وەزیری پەرەوەردە لە ماوەی ئەم چۆن ڕۆژەدا ڕاستەوخۆ قسە لەگەڵ خۆیاندا دەکەم دکتۆر ئالان ئەم کاتت باش ئەگەر زانیاری زیاترمان پێبێت لەسەر کار و چالاکیەکانن لە ماوەی ئەم چۆن ڕۆژە کە لە سنووری پارێزگای سلێمانی زیاتر لە کەتی پەرەوەردەدا لە خۆی لە چیدا دەبینێتەوە زۆر سپاس لەگەڵ بەرەزان مامۆسا دڵشاد بەڕێوەری گشتی و هەروەها مامۆسا عومەر یاریدەری بەڕێوەری گشتی و مامۆسا بەکر بەڕێوەری پەرەوەردەی ڕۆژاوا و هەروەها مامۆسا نەرمین بەڕێوەری سەپەرشتیاری پەرەوەردەی لە سلێمانی لە ڕۆژی شەممە یەکشەممە دووشەممەوە تا سێ ڕۆژ لە سنووری پارێزگای سلێمانی بەڕێوەرەتی گشتی پەرەوەردەی سلێمانی لێرە چەند کاروبارێکی پەرەوەردەیی هەبوو سەرەتا لە ڕۆژی شەممە بەردی بناغەی قوتابخانەیەکی دوانزە پۆلی بۆ قوتابیان و خوێندکارانی گەڕەکی زێڕینۆک دانرا کە لەلایەن بەڕێز کاک شێخ فاخر بەڕێوەبەری جێبەجێکاری گروپی کۆمپانیاکانی قەیوانەوە بەخۆبەخشی پێشکەشی بەڕێوەرەتی گشتی پەرەوەردەی سلێمانی ەکرێ پاشانیش ڕێزلێنان بۆ ئەو قوتابیانەی قوتابخانەی بەریتانی نێودەوڵەتی ئەنجام درا کە ئاستێکی بەرزیان هێناوە لە تاقیکردنەوە نێودەوڵەتیەکانە پاشتریش سەردانی چەندین قوتابخانە کراوە کە ئەو قوتابخانانە یەکێکن لە ڕەمزە گرنگەکانی سلێمانی و مێژوویشی کۆنیان هەیە نزیکە بنەوە لە سەد ساڵ بە تایبەتیش قوتابخانەی ئێوە بیە قوتابخانەی بی بنەڕەتی و هەروەها قوتابخانەی سەرشەقام و لە هەمان کاتیشدا لەگەڵ بەڕێز بەڕێوەری گشتی پەرەوەردە سەردانی هەر سێ پەیمانگاکەی ناو شاری سلێمانیمان کرد کە پەیمانگای هونەرە جوانەکان و هەروەها پەیمانگای وەرزشی و هەروەها پەیمانگای کۆمپیوتەر بوو و ئەم ڕۆژ لەگەڵ بەڕێزان بەڕێوەبەری پەرەوەردەی ڕۆژ ئاواش سەردانی قوتابخانەیەکی دیکەمان کرد ئامادەیەکمان کرد لە گەڕەشی هەواری شاری سلێمانی و ئێستاش لە کۆبوونەوە بووین لەگەڵ بەڕێزان بەڕێوەبەری پەرەوەردەی ڕۆژاوا و هەروەها سەپەرشتیارانی یەکەم بە حضووری مامۆسا دڵشاد و هەروەها بەڕێوەبەری سەپەرشتی پەرەوەردەیی لە سلێمانی ئەوەی کە لە توانای وەزارەت هەبێت لە ئەنجامی ئەو سەردانانە چ بۆ پەیمانگاکان چ بۆ قوتابخانەکان و ئەم ڕۆژ بۆ سنووری بەڕێوەبەرەتی پەرەوەردەی ڕۆژاوای سلێمانی کە یەکێکە لە گەورەترین بەڕێوەبەرەتیەکانی پەرەوەردە لە سنووری بەڕێوەبەرەتی گشتی پەرەوەردەی سلێمانی کە ژمارەیەکی زۆری قوتابیان و خوێندکاران لەخۆ ئەگرێن زیاتر لە 113,000 قوتابی خوێندکار لە سنووری بەڕێوەبەرەتی پەرەوەردەی ڕۆژاوای سلێمانی بە تێکراوی توانی بێتمان بەشێکی باش لە پێداویستیەکان هەم بۆ پەیمانگاکان هەم بۆ قوتابخانەکان و ئەم ڕۆژ بڕیار لەسەرەوە ئادرێ بەشێکی باش لە پێداویستیەکانی بەڕێوەبەرەتی پەرەوەردەی ڕۆژاوا داوی بکەین لە بەرەوەی بەڕێوەبەرەتیشی گەورەیە و ژمارەیەکی زۆر لە مامۆسایان و قوتابیان و خوێندکاران لەخۆ ئەگرێ جەنابی وەزیرە مێ ئەماشە بۆ بکەم لە ئێستا لە ئەنجامی ئەو کۆبوونەوانەی کە ئێوە ئەیکەن ئایا پرۆسەی خوێندن بۆ ساڵی داهاتوو هیچ ئاسەنگاندنتان بۆ کروە کە لە کاتی خۆیان بکرێتەوە یان بەرنامەیەکی بۆ داڕێژراوە ئێمە لە 24/6 کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتمان کردووە لە کۆبوونەوەکە تاوتوێوەمان کردووە کە تا بکرێت تۆزێک زووتر دەست بەداوامی ساڵی خوێندنی 2021-2022 بکەین و بەرنامەمان بۆ داناوە لە ڕووی لۆجستییەوە ئێمە ئێستا حالیان لە کوردستان بۆ یەکەمین جار چاپی پەرتووک لە کوردستانە کرێوە کتێبەکانی خوێندن بە ڕێژەی لە 100% بۆ هەموو قۆناغەکان چاپەکەین و خاڵی دووهەمەوەیە کە پێشنیارەکەین و داواش لە ئەنجومەنی وەزیرانەکەین کە پاڵپشتیێکی لۆجستی و دارایی باشتر بۆ قوتابخانەکان بۆ ناوەندەکانی خوێندن بتوانین دابینی بکەین بۆ ساڵی خوێندنی 2021-2022 چونکە ئێمە ئەزموونێکمان هەبوو لەوەی کە جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بڕی 3 ملیارد دیناری تەرخان کرد وەکو پێشینەیەک بە جۆرەی ژمارەی قوتابیان و خوێندکاران داوەش کرا بەسەر ناوەندەکانی خوێندنە ئەگەر بتوانین ئەو پێشینەیە زیاتر کەین وە ساڵانە ئەم پێشینەیەش لەگەڵ ئەو داهاتی فرۆشگاکان لەبەردەستی قوتابخانەکانە دەتوانین لە ڕووی کاروباری کارژێڕی بە کەمکردنەوەی کەم و کوڕەکانی ناو ناوەندەکانی خوێندن هەنگاوی دیکەش بنێ جا لە دابینکردنی بەشێک لە پێداویستەکانی دیکە و لە هەمان کاتدا بۆ دامی پرۆسەی پەرەوەردە ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان دەسەڵاتی داوەتە وەزارەتی پەرەوەردە بۆ ئەوەی کە بڕەپارەیەکی بۆ تەرخان کردووە بۆ ئەوەی کە پێداویستی ناوەندەکانی خوێندن چ لە قوتابخانەکان چ لە پەیمانگاکان بتوانین فراهەم بکەین لە نەتیجەیەوە سەردان و بەسەرکردنەوەی مەیدانی بەڕێوەبەرەتی پەرەوەردەکان ئەکەین
و هەمانجی لەگە بەڕێوەری گشتی پەروەردەکانە بۆ ئەوەی کە بتوانین بڕیار لەسەر دابینکردنی بەشێک لە پێداویستیەکان بدەین بە گوێرەی ئەو بڕەپارە تەرخانکراوی کە لە بەردەستمانە. لەسەر ئەو هەماهەنگیەی کە لە نێوان ئێستا وەزارەتی پەروەردە و هەروەها بەڕێوەبەرایەتی گشتیەکانی پارێزگاکان هەیە، ئەمە چۆن هەڵدەسەنگێن نەگرێت؟ وەڵام من بەخێرەتی بەڕێز وەزیری پەروەردە ئەکەم. تەوانە ئەمە یەکەم جاری نییە پێم وایە هەر لەگەڵ دەست بەکاربوونیە پێش جەژنی قوربان ساڵی 2019 یەکسەر سەردانی سلێمانی کرد و هەموو سەردانەکانیش یەک بۆ متابەعکردنی ئێمە بێت و بۆ هاوکاری پشتیوانی ئێمە بێت زۆر بەباشی بەڕێکراوە و خۆشحاڵم بەوەی هەر جارێک هاتبێ بە دەستی قورسەوە هاتووە و داواکاری زۆرێکدا پەروەردەکان و ئێمەیان جێبەجێ کردووە و تەمەناکەم یعنی گەشبینم بەوەی سەردانەکان زۆرتر بێت لەبەرووی کێشەکانی پەروەردە دڵنیام کەمترە بێتەوانێت. بەڵێمان وەکو دەبیندرێ لە ئێستا وەزیری پەروەردە هەروە لەگەڵ بەڕێوەبەرەکاندا وەکو مامۆساڵ بەکر هەروە ئەمە بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوایە لە کۆبوونەوەدان تاوەکو ئەو ئاستەنگیانەی کە هاتووەتە بەردەم پەروەردە بە تایبەتی لە هەرێمی کوردستان بتوانرێت چارەسەر بکرێت، ئەمەش درێژکراوی ئەو کۆبوونەوانەیە کە وەزیری پەروەردە لە شاری سلێمانی ئەنجامی دەدات. دالیا کەماژی سلێمانی وەزیرە پەروەردە دەبێژیتن سەداسەت چاپکردنا پەرتووکان یەن قۆناغێن ئامادەیی هەروەها ناوەندی و سەرەتاییژی ئێدی لە کوردستانی دەهێنە چاپکردن. داخواست ئەنجومەنی وەزیراتکە کە بودجێی وان زێ بهێتە زێدەکردن هەیە کە بکارن زووتر دەست بە خوێندنە ساڵە داهاتی 2021-2022 بکەن.